بە بەختترین مرۆڤەکانی سەر ڕووی زەوی، باوەڕ ناکەی چیان بەسەر هاتووە. سڵاوتان لێبێ هاوڕێیان، خۆشحاڵم کە دووبارە لە ڤیدۆیەکی نوێدا گەڕامەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست. بێگومان بەخت شتێکە دەگۆڕێت، وە قسەیەکی باو هەیە لەناو کۆمەڵگای عەرەبیدا کە تێیدا دەڵێت، بەخت هەموو ڕۆژێک نییە، بەڵام لە هەمان کاتدا شتێکی خۆشە ئەگەر هەموو ڕۆژ بەختت هەبێ، وە هەندێک کەس بە جۆرێک بەختیان هەیە بە ئاسانی ڕزگاریان دەبێ لە کارەساتی گەورە گەورە کە هەندێک کات پێویستە ژیانیانی لەسەر دابنێن. لە ڤیدۆی ئەمڕۆماندا چیرۆکی ئەو کەسانەتان بۆ دەگێڕمەوە کە دەتوانین پێیان بڵێین بە بەختترین یاخود بە چانسترین مرۆڤەکانی سەر ڕووی زەوی. ئێستاش با دەست پێ بکەین. بەڵام سەرەتا وەکو چاکەیەک بۆ ماندووبونمان نەک فرمانێک، پاڵپشتیمان بکەن بە ڵایک کردنی ڤیدۆکە وە لەبیرشی نەکەن ئەگەر نوێن لە کەناڵەکەمان ئەوا subscribe ی کەناڵەکەمان بکەن وە دڵنیاش بن لە کارا کردنی زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکە بۆ ئەوەی هەردەم نوێترین بابەت بگا بە دەستتان ئێستاش با دەست بە ڤیدۆکە بکەین. ژمارە 10، فێزنا فولوفێک، پێت وایە لە چ بەرزییەکەوە کەسێک ئەگەر بەر ببێتەوە لە ژیان دەمێنێتەوە؟ لەوە دەچێ لە وڵامدا بڵێی لە بەرزی چەند نهۆمێکی کەمەوە، بەڵام فێزنا وڵامێکی تری هەیە، لەوانەیە باوەڕ بەمە نەکەی، ناوبراو لە ژیاندا مایەوە، ئەویش دوای کەوتنە خوارەوەی لە بەرزی 10,160 مەترەوە. ئایا چۆن ئەمە ڕوویدا؟ لە مانگی یەکی ساڵی 1972 فێزنا وەکو کارمەندی فڕۆکەیەک کاری دەکرد لە یەکێک لە کۆمپانیاکانی فڕۆکەوانیدا و لە یەکێک لە گەشتەکانیدا بەهۆی کێشەیەکەوە تەقینەوەیەک بە شێوەیەکی چاوەڕوان نەکراو ڕوویدا بە ئاسمانەوە لە بەشی هەڵگرتنی جانتاکاندا و تەنها فێزنا توانی ڕزگاری ببێ سەرەڕای ئەو ڕاستیەی کە بەرزیەکە زۆر مەترسیدار بوو و ئافرەتەکە لەو کاتەدا خزمەتگوزاری پێشکەش دەکرد بەناو گەشتیارەکاندا و خۆی نەبەستیبۆیەوە و بە دیاریکراوی بیری نەدەهاتەوە کە چی ڕوویداوە، تەنها تەقینەوەیەکی گەورە و ڕووناکیەکی بەهێز و سەرمایەکی بەهێز نەبێ. یەکێک لە خەڵکی ناوچەکە فێزنای دۆزیبۆیەوە لەلای پاڵێکی چیایەکدا، چەند شکاویەکی توش ببوو لە جەستەیدا و چاک بۆیەوە لە ماوەی شانزە مانگدا، بەڵام هێشتا زۆر بە بەخت بوو، لەبەر ئەوەی ڕزگاربوون لە حاڵەتێکی ئاوهادا شتێکی مەحاڵە، و ئەوە تەنها بەرزی بەرزبوونەوەکەی نییە کە وای کردبێت چیرۆکەکەی ئەوەنە باوەڕپێنەکراو بێت، بەڵکو کەمی ئۆکسجینیش هۆکارێکی تر بوو. بە هەر حاڵ، ڤێزنا ڕزگاری بوو و توانی لە ژیاندا بمێنێتەوە. ئەمە تەنها بەشی سەرسامکەری چیرۆکەکە نییە، دوای ئەوەی فێزنا لە کۆتاییدا کەوتەوە سەر پێیەکانی و تەنانەت داوای ئەوەی دەکرد کە بگەڕێتەوە سەر ئیشەکەی و گوتی من باشم و ئامادەم بگەڕێمەوە بۆ کاری فڕۆکەوانی، بەڵام هێڵی ئاسمانی حەزیان لە قسەکەی نەبوو و لە کۆتاییدا لە جیاتی گەڕانەوە بۆ ئاسمان ئۆفیسێکیان بۆ تەرخان کرد و گوتیشیان کە ڤێزنا بێتاقەت بووە دوای ئەوەی کە نەیتوانیوە بگەڕێتەوە بۆ کاری گەشتی ئاسمانی. ژمارە 9، مێڵڤن ڕۆبەرتس، دەگوترێ کە هەورە بروسکە دوو جار لێت نادا لە هەمان شوێنتدا، بەڵام هەوڵدە بیسەلمێنە کە بۆچی مێڵڤن ڕۆبەرتس 12 جار هەورە بروسکە لێی داوە و هێشتا هەر لە ژیاندا ماوەتەوە. لە ساڵی 2011 مێڵڤن دەرکەوت لە مانشێتی ڕۆژنامەکاندا، ئەویش لەبەر ئەو ڕاستیەی کە شەش جار هەورە بروسکە لێی دابوو هەتا ئەو کاتە و لە ساڵی 2015 بانگەشەی ئەوەی دەکرد کە پێنج جاری تریش هەورە بروسکە لێی داوە و لە 2016 جارێکی تر هەورە بروسکە لێی دا کە ژمارەکەی گەیشتە دوانزە جار، جارێکیان هەورە بروسکەیەک لێی دا کاتێک لە سەکۆی ماڵەکەیدا دانیشتبوو و دوو جارێش کاتێک کاری دەکرد لە بڕینی گژوگیادا و هەر کاتێک هەورە بروسکە لێی دەدا ڕاستەوخۆ دەبوویە سوپڕایزێک بۆی چونکە بە خەیاڵشی نەدەهات کە لەو جۆرە شوێنانەی جەستەی بدا خێزانەکەی لەوە دڵنیا دەبۆیەوە کە لە کاتی هەورە بروسکەدا پێویست دەکا خۆی بە دوور بگرێ لە مێردەکەی بۆ ئەوەی داوای یارمەتی بکا ئەگەر مێردەکەی بەر هەورە بروسکە بکەوێ. بە ڕاستی وا دەردەکەوێت کە ڕۆبەرت هەورە بروسکەکە بۆ خۆی ڕادەکێشێ، لاشەی بە برین داپۆشراوە، ئەویش لە دەرئەنجامی هەورە بروسکەکانەوە، و ڕۆبەرت دەڵێ کە ئازاری سەری هەیە و شتی بیر دەچێتەوە، بەڵام هەرچۆنێک بێت هێشتا لە ژیاندا ماوە. ئەویش دوای ئەوەی کە دوانزە جار هەورە بروسکە لێی داوە، شتێکی سەرنجڕاکێشە. ژمارە هەشت، هاریسۆن ئۆکین، چەند ساڵێک پێش ئێستا دەستەیەکی 12 کەسی کە کەشتییەکی نەوت هەڵگریان دەگواستەوە لە دەریای ئەتڵەسی لە نزیک کەنارەکانی نەیجیریادا هەڵگەڕایەوە سەر دیوەکەی تری و نوقم بوو، ئەویش بەهۆی بایەکی بەهێز و شەپۆلە دەریایەکانەوە. کاتێک کە کەشتیەکە کەوتە ژێر ئاوەکەوە، چێژلێنەری کەشتیەکە بە ناوی هاریسۆن ئۆکن توانی خۆی بگەیەنێتە بەشی مەکینەکە. کە شوێنێکی بچکۆلەی هەوای تێدا هەبوو و لەویانەدا بەرگێکی فریاکەوتنی دۆزیەوە، ئەوەی کە پێی دەوترێ گیرفانی هەوا، چێژلێنەرەکە بە بەخت بوو لەوەدا کە قوتوویەکی کۆکاکۆلا و چاکەتێکی ڕزگارکردنی دۆزیەوە لەگەڵ دوو لایتی ڕووناکی بچووکدا و بڕیاری دا لەویانەدا بمێنێتەوە هەتا تیمێکی فریاکەوتن بێن بە هانایدا و ڕزگاری بکەن، بەڵام بۆشایەکەی کە تێیدا بوو زۆر گەورە نەبوو و ئۆکسجینی نێو بەرگەکەی زۆر بە خێرایی کۆتایی پێ دەهات و لایتەکانیش بە خێرایی بارگەکەیان تێدا نەدەما و دەوروبەرەکەی تاریک دەبوو و سەرماکەش زیاتر کاری تێی دەکرد. وردە وردە هاریسۆن هەستی بە ترسی زیاتر دەکرد، نزیکەی 60 کاتژمێری بەسەر برد لەویانەدا، بەڵام دواتر خودا بە هانایدا هات کە تیمێکی گەڕان بە شێوەیەکی چاوەڕوان نەکراو ڕێیان کەوتە گیرفانی هەواکە لە لای مەکینەکەوە و کاتێک ئەویان لەویانەدا بینی مەلەوانەکان بە خێرایی پیاوەکانیان بەرز کردە سەرەوە و دواتر بۆیان دەرکەوت ئەم پیاوە تاکە ڕزگاربووی ئەم کارەساتەیە. بەڕاستی بەختێکی باوەڕپێنەکراو بوو. بەهەرحاڵ، ئێستا هاریسۆن کار دەکا وەکو چێژلێنەرێک لەسەر کەناری دەریایەک و نایەوێت تەنانەت نزیکش بێتەوە لە ئاوی دەریاکە. ژمارە 7، ماری گرامز. کاتێک ماری گرامزی کەنەدی لە ساڵی 2004 کاری دەکرد لە باخچەیەکدا، بە ڕێکەوت مستیلەی خێزاندارەکەی لێ ون بوو و ئەمەش بە دڵنیاییەوە زۆر دڵی تەنگ کرد. هەرچەندە هەوڵیدا مستیلەکەی بدۆزێتەوە، بەڵام سەرکەوتوو نەبوو. لە کۆتاییدا ماری دانەیەکی تازەی کڕی بۆ ئەوەی دڵی مێردەکەی بێتاقەت نەکا، بەڵام ئەم باسە وەکو گرێیەکی لێ هاتبوو لە ناخیدا و پڕ بە دڵ ئارەزووی دەکرد مستیلەی خێزانداریەکەی بدۆزێتەوە و هیچ لەو باوڕەدا نەبوو کە ئەو سەوزەواتانەی لە نێو باخچەکەی دەیچێنێ لەمەدا سوودی بۆی دەبێ و لە یەکێک لە ڕۆژەکاندا خۆی و هاوسەرەکەی و یەکێک لە نەوەکانی گێزەرەکانی نێو باخچەکەیان کۆدەکردەوە کە چاندبوویان و نەوەکەی ئەم ئافرەتە بەتەمەنە گێزەرێکی بەدی کردبوو کە شێوەیەکی سەیر و جیاوازی هەبوو، دوای ئەوەی کە دۆزیبوویەوە بردی پاکی کردەوە لە قوڕ و پیسی گڵەکە و بردی پیشانی داپیرەی دا، ئەویش بینی مستیلەی خێزانداریەکەیەتی کە بە ناوەڕاستی گێزەرەکەوە بوو و دوای سیانزە ساڵ لە ون بوونی توانی بیدۆزێتەوە و ژنەکەش دووبارە خستیەوە پەنجەی و دوای ئەو هەموو ساڵەش هەر بۆ پەنجەی دەبوو. ژمارە 6، بێڵ مۆرگان. و زۆر جار بەخت بە شێوازێکی زۆر نائاسایی تاقی دەکرێتەوە، نمونەش وەکو ئەو ڕووداوەی کە بەسەر شۆفێری بارهەڵگر بێڵ مۆرگان ڕوویدا کە بۆ ماوەی 14 خولەک گیانی لەدەستدا، بەڵام لە کۆتاییدا بەختەکەی خیانەتی لێنەکرد و دەربازی بوو دوای ئەوەی تووشی ڕووداوێکی هاتوچۆ بوو پاشان جەڵدەی دڵ لێیدا و بۆ ماوەی 14 خولەک دڵی لە لێدان وەستا و بە شێوازێکی سەرسوڕهێنەر لە ژیاندا مایەوە بەڵام لە هۆش خۆی چوو. مۆرگان لە حاڵەتێکی زۆر نالەباردا بوو. لەبەر ئەمە پزیشکەکان بە خانەوادەکەیان گوت کە باشترە وایەرەکانی مانەوەی لە ژیاندا لێ بکرێتەوە، بەڵام خانەوادەکەی ڕەتیان کردەوە، دواجار گەڕایەوە هۆشی خۆی، ئەمە لە کاتێکدا بوو دوای هەستانەوەکەی تووشی هیچ زیانێکی مێشکی نەببوو و زۆر هەستی بە باشی دەکرد و بە تەواوی چاک ببۆیەوە و لەوانەیە وا بیر بکەنەوە کە ئەمە شتێکی زۆر نا ئاسایی نەبێ، بەڵام ئەمە کۆتایی چیرۆکی بێڵ نییە. ساڵێک دوای ئەم ڕووداوە، بێڵ تکتێکی کڕیبوو بۆ یانەسیبێک و لەمەشدا بەخت یاوەری بوو و ئۆتۆمبێلێکی 17,000 دۆلاری بردەوە. چیرۆکەکەی لە بردنەوەی یانەسیبەکە سەرنجی تیڤییە ناوخۆیەکانی ڕاکێشا، بۆیە داوایان لێکرد کە ساتی بردنەوەی یانەسیبەکە دووبارە بکاتەوە هەتا ڤیدۆی بگرن و بیکەنە کورتە چیرۆکێک و لە یانەسیبێکی تریشدا سەرکەوتنێکی بەدەستهێنا. بیر بکەنەوە کە بێڵ هەستی چۆن بووە کاتێک ئەم هەموو یانەسیبەی بردەوە، هەروەها چەند جارێک لە مردن ڕزگاری بوو. ئاخۆ دەبێ چەندێک تووشی سەرسامی بووبێ؟ زیاتر لەمەش، گەورەترین خەڵاتی یانەسیبی بردەوە کە دەیکردە 170,000 دۆلار. ژمارە 5، پاسکیل سوارە نەناسراوەکە، بۆ ئەوەی ئەزموونی بەخت تاقی بکەیتەوە، تەنها ئەوە نییە یانسیبێک ببەیتەوە یاخود ڕزگارت ببێ لە کارەساتێکی ئەتۆمی، هەندێ جار ئەوە بەسە کە پاسکیلێک لێ بخوڕی لەسەر لوتکەی شاخێکدا و لە کاتی بەربوونەوەدا ڕزگارت ببێ، کە ئەویش جارێکیان پاسکیل سوارێک زۆر نزیک ببۆیەوە لە بەربوونەوەی لە لوتکەی چیایەکدا، کە شوێنەکەش چۆڵەوانی بوو و کەسیش بە هانایدا نەدەهات، کە بەسەرهاتێکی زۆر خەمبارانە دەبوو ئەگەر ڕووی بدایە، بەڵام کابراکە خۆشبەختانە دوای کەوتنی بە سەلامەتی دەرچوو و پاسکیلەکەش بەم بۆنەیەوە ڕزگاری بوو. ژمارە 4، ڤێرجینا فایک، ئەگەرچی بەسەرهاتەکانی دواتر سەرسوڕهێنەرترن، بەڵام بە نزیکەیی هیچ کەسێک نایدەوێ ئەزموونی وا شانسدارانە ئەنجام بدا، و بەخت تەنها مانای ڕزگاربوون لە مردن نایە، با وەکو نموونەیەک ڤێرجینا فایک هەڵبژێرین. لە یەکێک لە ڕۆژەکاندا ڤێرجینا فایک. کە لە شاری بێریڤێڵ لە ئەمریکادا نیشتەجێیە، ڕۆژێکیان هەر بۆ خۆشی دوو تکیتی یانەسیب دەکڕێ لە فرۆشگایەکی ئاساییدا بە بێ ئەوەی متمانەی بە خۆی هەبێ، لە دەرئەنجامدا نەک تەنها یەک تکیتی یانەسیبی بۆ دەردەچێ، بەڵکو هەردوو تیکیتەکەی بۆ دەرچوو کە هەر یەکێکیان یەک 1,000,000 دۆلاری تێدابوو و لە ئەنجامدا ئەم ئافرەتە ئەو ڕۆژەی بە ڕۆژی بەختەکەی ناوهێنا و بە یەکجار 2,000,000 دۆلاری بردەوە. ژمارە سێ، ئاندرێز هێلسترۆپ، کۆمەڵێک ڕووداو هەن کە زۆر قورسن باوەڕیان پێ بکەین سەرەڕای باسکردنی هەموو وردەکاریەکانشی، بۆ نمونە وەکو چیرۆکەکەی ئاندرێز هێلسترۆپ کە خەریک بوو بەردێکی نەیزکی لێی بدا و نزیکی بکاتەوە لە مردن، بە ڕای تۆ ئەگەری چەندە ئەو کەسانەی کە خۆیان لە ئاسمانەوە هەڵدەدەن لە پڕدا خۆیان بکێشن بە نەیزەکێک یاخود بە شێوازێکی تر بڵێین بەردی ئاسمانی؟ بێگومان زۆر قورسە باوەڕ بە ڕووداوێکی لەم شێوازە بکەیت، بەڵام پەڕەشوتەوانی نەرویجی ئاندرێز هێلسترۆپ لەگەڵ هاوڕێکانیدا لە نێو فڕۆکەیەکەوە بە پەڕەشوت هاتە خوارەوە و ئاندرێس زۆر نزیک بوو لەوەی خۆی بکێشێ بە بەردێکی ئاسمانیدا و ساتی ڕووداوەکەشی بە کامێراکەی ڕیکۆرد کردبوو. وەکو ئاماژەمان پێکرد بەردێکی ئاسمانی تەنها بە چەند مەترێک لە ئاندرێسەوە دای بە تەنیشتیدا. کە ئەمە شتێکی زۆر بە بەختانەیە و ئەگەر دیقەتی ڤیدۆکەتان دابێ ئەوا دەبینین کە بەردەکە جیاوازە لەو بەردە ئاسمانیانەی کە لە فلیمەکان یاخود لە شوێنەکانی تر بینیومانە چونکە کاتێک هەر هەسارۆکەیەک بە بەرگە هەوای زەویدا تێپەڕ دەبێ ئەوا تێکڕای خێرایەکەی لە دەست دەدات و لاواز دەبێ و دەست دەکا بە بەربوونەوە وەکو زۆربەی بەردە ئەستێرە ئاساییەکان بەڵام لە جۆرەکانیشیان دەکرێ هەندێکی زیان بەخش بێ و بەر هەر کەسێک بکەوێ زیانێکی گەورەی پێ دەگەیەنێ، بۆیە دەتوانین بڵێین کە ئاندرێس بە ڕاستی بە بەخت بوو، چونکە ئەگەر بەردەکە بەری کەوتایە ئەوا حاڵەتێکی زۆر مەترسیداری بەسەردا دەهات. ژمارە دوو، تسوتۆمۆ یامگوچی، دەتوانیت بڵێی کە تسۆتۆمی زۆر کەسێکی بە بەخت نەیەتە پێش چاو لە ڕزگاربوونی لە کارەساتێک بۆ ناو دانەیەکی تر، بەڵام پێویستە سەیری ڕابردووەکەی بکەین لە گۆشەیەکی ترەوە، ئەمە ئەو پیاوە بوو کە ڕزگاری بوو لە دوو بۆمبی ئەتۆمی. لە شەشی هەشتی ساڵی 1945، تسوتۆمی کە وەکو ئەندازیارێک کاری دەکرد لە یەکێک لە کۆمپانیاکان بە ناوی میتسوبیتشی کە لە گەشتێکی بازرگانیدا لە شاری هێرۆشیمادا ئامادەیی هەبوو، ئەو ڕۆژە تەنها سێ کیلۆمەتر دوور بوو لە ناوەندی تەقینەوەی بۆمبە ئەتۆمییەکە کە هێزەکانی ئەمریکا ڕەوانەی ئەو شارەیان کردبوو، سەرەڕای چەند سوتاوییەکی سەخت، پیاوەکە لە ژیاندا مایەوە و ڕۆژی دواتر چۆیەوە بۆ شارەکەی خۆی، شاری ناکازاکی، لەوێ یارمەتی پزیشکی وەرگرت و تەنانەت دوای ئەوە بڕیاریدا دەستبکاتەوە بە کارکردن، بەڵام دیسانەوە بۆمبێکی ئەتۆمی تەقییەوە کە بریتی بوو لە موشەکەکەی ناکازاکی، ئەو موشەکەی کە بەربوویەوە سەر ئەو شارە زۆر بەهێزتر بوو لەوەی هێرۆشیما و دیسانەوە ناوەندی تەقینەوەکە سێ کیلۆمەتر دوور بوو لە تسۆتۆمی، بەڵام ئەمجارەیان بەهۆی زۆری باڵەخانەکانەوە بەربەستی زۆر هەبوو لە نێوان ئەم کەسە و ناوەندی تەقینەوەکەدا، بۆیە کابراکە بە نزیکەیی هیچی بەرنەکەوت، بەڵام بڕێکی زۆر لە تیشکدانەوەی بۆمبەکەی وەرگرت، لەگەڵ ئەوەشدا بەخت هێشتا تسۆتۆمی بەجێ نەهێشت و ژیا هەتا تەمەنی 93 ساڵی، تەنها ناڕەزایی لە گوێی چەپی هەبوو کە کەمێک ئازاری دەدا. ژمارە یەک، فرەین سێلاک، مامۆستای میوزیکی کرواتی فرەین سێلاک لەلایەن هەندێکەوە بە دڵخۆشترین کەسی جیهان ناودەبرێ، یان بە شێوەیەکی تر بڵێین بە بەختترین کەسی جیهان، لە ژیانیدا ڕزگاری بووە لە زۆر کارەساتی خراپدا کە نزیکی کردۆتەوە لە مردن و جارێکەش یانەسیبی بردۆتەوە، وەک چۆن سێلەک خۆی دەڵێ هەموو ئەم شتانە لە ساڵی 1962 دەستی پێکرد کاتێک لە نێو ئەو شەمەندەفەرە بوو کە پێی دەڕۆشت بۆ گەشتێک لەناکاودا ترازا لە هێڵەکەی و بەربۆیەوە ناو ڕووبارێکی بەستوو، بەڵام کەسی ناوبراو توانی بە مەلەکردن خۆی بگەیەنێتە ڕۆخی ڕووبارەکە و بە زیندوویی مایەوە و لە ساڵی 1963 لە نێو فڕۆکەیەکدا بوو کە تووشی ڕووداوێکی تەکنیکی بوو، بۆیە ناچار بوو لە نێو فڕۆکەکەدا خۆی هەڵبداتە خوارەوە و کەوتە سەر کۆمەڵە کایەکی زۆر کە وای کرد ئازاری کەوتنەکەی کەم بکاتەوە و دووبارە لە مردن ڕزگاری بوو و لە ساڵی 1966 شتێکی تر ڕوویدا ئەمجارەیان سواری پاسێک ببوو و ئەو پاسەی کە ئەمی تێدا بوو کەوتە ناو ڕووبارێکەوە و ئەمجارەش دووبارە کابرا بە بەختەکە توانی خۆی بگەیەنێتە سەر ڕۆخی ڕووبارەکە و ڕزگاری ببێ و لە ساڵی 1970 لە کاتی شۆفێریدا ئۆتۆمبێلەکەی گڕی گرت، سەرەڕای گڕگرتنی ئۆتۆمبێلەکەی لە کاتی لێخوڕینیدا توانی بێتە دەرەوە لەناو ئۆتۆمبێلەکە، ئەویش بە چەند چرکەیەک پێش تەقینەوەی تەنکی بەنزینی ئۆتۆمبێلەکە و لە ساڵی 1995 لە یەکێک لە شەقامەکانی زەگرێب لە کرواتیادا پاسێک بەڕێکەوت و بەهۆی هەڵەیەکەوە خۆی پێیدا کێشا. بەڵام تووشی هیچ زیانێکی قورس نەبوو و توانی بە ئاسانی هەستێتەوە سەر پێیەکانی و لە کۆتاییدا و لە ساڵی 1996 بارهەڵگرێکی UN لە پڕ دەرکەوت و بەرەو ڕووی ئەم دەهات و سێلاک لەسەر گەشتێک بوو لەسەر لێواری شاخێکدا لە نێو ئۆتۆمبێلەکەی و کاتێک بارهەڵگرەکە خۆی پێیدا کێشا ڕاستەوخۆ ئۆتۆمبێلەکەی لەسەر شاخەکە کەوتە خوارەوە بەڵام خۆشبەختانە سلێک چەند ساتێک پێش بەربوونەوەی ئۆتۆمبێلەکە توانی لە نێو ئۆتۆمبێلەکەی خۆی هەڵبداتە دەرەوە ئەویش بە چەند چرکە ساتێک پێش کەوتنە خوارەوەی ئۆتۆمبێلەکە و بەو شێوازە لە مردن ڕزگاری بوو و لە دووی حەوتی ساڵی 2002 نزیکەی 800,000 دۆلاری بردەوە لە یانەسیبێکدا. شتێکی سەرسوڕهێنەرە. هەروەها ئەم کابرایە بەشداریشی کردووە لە ڕێکلامێکی تەلەفیزیۆنیدا و ئێستا فڕین تەمەنی 90 ساڵە و کاتی خۆش بەسەر دەبا لەگەڵ هاوسەر و نەوەکانیدا. وا دیارە هێشتا بەختەکە خیانەتی لێی نەکردووە. بەڕای تۆ کام لەم کەسانە بە بەختترین مرۆڤی سەر زەوییە؟ دەتوانی لە کۆمێنتی ئەم ڤیدۆیەدا بۆمانی بنوسی وە زۆر زۆر سوپاست دەکەم کە تا ئێستا بینەری ڤیدۆکەم بووی ئەگەر ڤیدۆکەمت بەدڵ بوو ئەوە هەر ئێستا ڵایکی ئەم ڤیدۆیەم بۆ بکە وە هەروەها لە بیرشت نەچێ کە ئەم ڤیدۆیە share بکەی لەگەڵ هاوڕێکانتاندا وە لە بیرشتان نەچێ ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی ناوازە لە کەناڵەکەی من ببینن ئەوا هەر ئێستا subscribe ی کەناڵەکەم بکەن وە هەروەها زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکەش چالاک بکەن بۆ ئەوەی هەمیشە نوێترین ڤیدۆکانتان بە ئاگادارکردنەوە پێ بگا وە لە بیرشتان نەچێ هەر ڕەخنەیەک یاخود پێشنیارێک یاخود بیرۆکەی ڤیدۆیەکتان بۆمان هەیە ئەوا هەموویمان لە کۆمێنتی ئەم ڤیدۆیەدا بۆ بنوسە وە ان شاء اللە بە زووترین کات وڵامتان دەدەمەوە وە دووبارە و سێبارە سوپاستان دەکەم بۆ تەماشاکردنی ڤیدۆکەم تا ڤیدۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.